سڵاوتان لێبێ خوێندکارانی خۆشەویست ئەم کاتان باش وەک پێشتر پەیمانم پێدامون کە سەنڕایزی پۆل 11 سەنڕایزی پۆل 11 ڕێزمانەکەی و هەروە هەندێک بابەتی تر بتوانم ڕوونی بکەم بە ڤیدۆ بە بڵایکەوە بۆ خوێندکارانی خۆشەویست بەتایبەتی کە بە وادم پەیمانم بە خوێندکارانەکانی خۆمدا بوو لە ئامادەی ڕۆژبیری کوڕان کە بۆیان ڕوونکەمەوە بتوان زیاتر لە بابەتەکان تێبگەن چکە خۆتانزان پۆلی 11 بەتایبەتی ڕێزمانەکەی زۆر پێوەدی بە پۆلی 12 شەو هەیە ئەگەر باشی تێبکەن لە پۆلی 12 شا کێشە نامێنێ پشتیوان بەخۆی گەورە ئێستا ئەچنە سەر لیترێریدا گرێد ئەکسپێکتەیشن ئەم چرۆکەیان بۆکەم بە کوردی لەکوێ گرنگ بێ ئەوە سیمباسیەکەین چی ڕوویداوە خاڵ بە خاڵ ئەڕۆین لەگەڵی episode number 1 in the graveyard لە قابرستانەکە Philip Prip is my name ئەڵێ Philip Prip نای منە Prip is my father's family name Prip ناوی خێزانی باوکمە وەکو بڵێ نەماڵەکەیان ناڵی باوکی But I never knew my mother and father بەڵام قەت دایک و باوکی نەبینیوە کاتە Pip کە مناڵ بۆ دایک و باوکی مردون کەسایی نەبینیوە They both died when I was a baby ئەڵێ هەردووکیان مردون کە من کاتێ مناڵ بووم مناڵێکی بچووک بووم بەیبی بووم بەیبی لە چاو بچووکترە Because I could not say my name when I was a young child I called myself Pip لەبەر ئەوەی کە نەم ئەتوانی ناوی خۆم بڵم چکان زۆر مناڵ بووم ناوەکەش تۆزە قورس بڵێ Philip Prip مناڵ بوو نێتوانی ناوی خۆم بڵێم هەر کەسە پێوت ناوت چییە I called myself Pip ئەیو ناوم چی ناوم Pip کاتێک بەخۆی ئەوە چی Pip ناوەکەی کورد بووە Pip has been my name ever since لەو کاتەوە پێم ئەڵێن چی Pip ئەم خۆی ناوی چییە Philip Prip My story begins when I was about 7 years old ئەڵێ چیرۆکەی من دەست پێکە کاتێک تەمەنم 7 ساڵان بوو It was a cold grey winter afternoon just before Christmas ئەڵێ ڕۆژێکی ساردی بڵێ ڕەساسی کاڵێ ڕەساسی گرێی تامن ئەگەر تەم بێ زستان سارد بێ عادەتەن تۆزە تەمە بێ کە تەمە بێ ڕەنگەی ڕەساسێ بێ بەو جۆرە ئەڵێ ڕۆژێکی سارد بوو تەمایی بوو ڕەساسی بوو شەوەکەی ڕەساسیە بێت تامن کە تۆ سەی دەرەوەکەی afternoon دوانیۆڕۆ بوو just before Christmas پێش چی بوو پێش کریسمس بوو and I was in the graveyard where my mother and father are buried من لە قەبرستانەکەم لەکوێ لەو شوێنەی کە دایک و باوکم لی نێژرا بوو کاتە چوو بۆ قەبرستانەکە و ڕۆژە دوانۆڕۆکی ڕۆژی زستان I often went to this dark and frightening place to think about them ئەڵێ زۆر جار ئەچوون بۆ ئەو شوێنە ترسناک و ناخۆش و تاریکە بۆ ئەوەی چکا بیرم لێکن بیرم ئەکردن I was feeling sad and began to cry لەو کاتەیە کە چووم هەست بە بێتاقەتی و غەمباری کرد و دایی دەستم کرد بە گریان تەمەەن بیر لە دایک و باوکیە کردەوە Quiet shouted a terrible voice Keep still or I will kill you لەو کاتەیە کەم بیری لە دایک و باوکیە کردەوە بێتاقەت بۆ گریا لە ناکاو دەنگێکی ناخۆش دەنگێکی بەڕاقی هاواری کرد بێدەنگ بە لە جێگای خۆن نەجوڵ لە ئەنگینە ئەتکوژم Suddenly a man was holding me by the neck لە ناکاو پیاوێک ملی گرتم یاوە ملی گریان بڵێ یەخەکە گرتم هەرە بێت ملی گرتم Oh please don't kill me sir I cried ئەو کاتا پێی بەڵێ هاوارم کرد مەم کوژە تکایە بەڕێز مەم کوژە The man was very dirty and was wearing old grey clothes and broken shoes ئەڵێ ئەم پیاوە وەسف پیاوەکە ئەکا پیاوێکی زۆر چڵکم بوون جلێکی کۆی ڕەساسی لە بەرا بوو پێڵاوەکانیشی دڕابوون Tell me your name the man shouted Tell me quick پیاوەکە هاواری کرد بە خێرایی خێرا ناوی خۆتم پێ بڵێ واتە هاواری کرد تی خێرا ناوی خۆتم پێ بڵێ Pip Pip sir I answered Pip ژە لە من وەڵام دایەوە ناوم پیپە Where do you live he asked پیاوەکە وتی لەکوێژی Pip I pointed towards our village which was about a mile away from the churchyard I was crying and shaking with fear
ئەڵێ من ئیشارەتم کرد بۆ لادەکەی خۆمان کە نزیکەی میلێک دوورە لە چێژیاردەکە و لە حەوشەکە ئینسەکەەوە. I was crying and shaking with fear. من لەو کاتەیە ئەگریام و هەروەها لە ترسیشە ئەلەرزیم. I was crying ئەگریام لە ترسیشە ئەلەرزیم. shaking with fear زۆرە ترسا. تەمەن 7 ساڵان بۆ پیاوێکی ئاوا لە کوردستان بینێ تەمەن زۆرە ترسێ. Now sir the terrible man, where is your mother? پیاوەکەوتی ئێستا پێم بڵێ دایکت لەکوێ. There sir, I said and pointed over his shoulder to my mother's gravestone. وتم لە ئەوێ ئیشارەتی کرد. ئیشارەتی بۆ کوێ کرد؟ لەسەر شانی ئیشارەتی کرد بۆ کوێ؟ his shoulder to my mother's gravestone بۆ لای کێلی قەبرەکەی دایکی ئیشارەتی وتی لەوێ. The man looked frightened. پیاوەکە ترسا. بۆچی ترسا؟ کە ئەم وتی لەوێ لای ئەو کێلەوەی وەزانی لێ دانیشتووە. پیاوەکە دیار بوو کە ترسا بوو. پێی یەکسەوتی چی I mean she is buried there sir, I said quickly. کەم زانی پیاوەکە ترسا من یەکسەوتم ناڵم لەوێ دانیشت ئێستا لەوێ نێژراوە تا مردووە. Oh said the man. پیاوەکەوتی ئۆ هاوڵ بەڵێ. And is that your father there buried next to your mother? وتی ئایا ئەو قەبرەی تەنیشتیەوە ئەو قەبی باوکتەکە لە تەنیشت دایکتەوە نێژراوە؟ Yes sir, I replied. منیش وەڵام دایەوە بەڵێ ئەوە باوکمە. Then who do you live with? The man asked. If I let you live, he added quickly. یەکەم جا وتی باشە لەگەڵ کێیە ئەژی؟ دوای یەکسەر ئەوەش وتی ئەگە بهێڵم بژیت. یەکەم جا پرسیاری لێ کرد لەگەڵ کێیە ئەژی؟ Who do you live? دوای he added quickly. یەکسەر دوایش قسەیەکتری بۆ زیاد کرد وتی چی؟ ئەگەر ڕێت بەم بژی لەگەڵ کێیە ئەژی. If I let you live واتە ئەگەر ڕێت بەم بژی لەگەڵ کێیە ئەژی. With my sister sir, Mrs. Joy Gargari, wife of Joy Gargari, the blacksmith. وتی لەگەڵ خوشەکەمە ئەژیم کە خێزانی کێکەیە پێڵە Mrs. Joy Gargari تەمەن بەناوی مێردەکەی و بانیەکەن خێزانی جۆ گارگاریەوە هەروە جۆ گارگاری چییە؟ ئاسنگەرە. A blacksmith is he؟ وتی ئاسنگەرە. The man said and looked down at his leg. لەو کاتەیە کە وای سەری قاچی کرد. There was a heavy piece of metal around his ankle. لە قولەپەیە لە قاچیە ئاسنێکی گەورەی خڕ هەبوو. With a broken chain coming from it. کە زنجیرێک ئاسنی شکاوی لێ دەرهاتبوو پێوەی بوو. Come from دواتای لێوەی هاتبوو. Do you know what a file is؟ کاتە لە قاچیە قاچی دوو ئاسنیگەوی تایەوە هەروە زنجیرێکیش بێکەوە بەسا بەڵام ئەم زنجیرەکەی چییە؟ شکاندووە. Do you know what a file is؟ ئەو وتی ئەزانی بڕبەن چییە؟ فایڵەتا بڕبەن. Yes sir, it is a tool for cutting metal, I told him. وتم بەڵێ ئەوە ئامێرێکە بۆ بڕینەوەی مێتاڵ کانزە واتە کەرەستەیە ئەف کەرەستەیەکە توڵ واتە کەرەستەیەکە بۆ بڕینەوەی کانزە. Bring me a file and some food. پیاوەکە وتی بیاواشی وتی هەندێک خواردن و بڕبانێکم بۆ بێنم. Bring them early in the morning to the old fort. بەیانەکەی زوو بۆم بێنە بۆ قەڵا کۆنەکە. Over there لە ئەوێ near the river لە نزیک ڕووبارەکەوە. If you tell anyone about me, the terrible man said I will kill you. وتی سبەینە خواردنێک و بڕبانێکم بۆ بێنە بۆ کوێ بۆ قەڵا کۆنەکە سبەین بەیانێکی قەڵا کۆنەکە لەکوێیە؟ لە نزیک ڕووبارەکەوە. وتی ئەگەر بە هەر کەسێکی کش بڵێ ئەوە ئەتکوژم. ئێستا شتی تری بەجەکدا هەڵێکی. Now I am not alone, he said. وتی ئێستا من تەنیانیم. پیاوەکە وتی There is a young man near here listening to every word I say. ئەڵێ پیاوێکی گەنج لێرەیە گوێی لە هەموو شتێکە کە من ئێڵێم. گوێی گرتووە لە هەموو قسەی کە من ئێڵێم. He has a secret way of finding a boy. ڕێگایەکی نهێنی ئەیە بۆ دۆزنەوەی هەر کوڕێک کە بیەوێت. Wherever he is لە هەر شوێنێک بێت. Even if a boy is warm in bed behind a locked door. ئەگەر ئەو کوڕی کە ئەوێ بیدۆزێتەوە لە ناو جێگای گەرمی شابێ و دەرگاکەشی قفڵ بێ ئەتوانێت بێ بیدۆزێتەوە و بیکوژە بیبە. باشە that young man can find him and kill him. ئەتوانێت بیدۆزێتەوە بیکوژێت. ئەمە ئەیترسێنە پێ تەمە 7 ساڵانە پێ وازانە شتەکەی ڕاستە ئەمە ئەیترسێنە یەکسەر ترسێ ئەتر بەم جۆرە ئەیترسێنە کە بەیانی زوو بۆ شتەکەشی بۆ بێن و بە کەسیش نەڵێ
I ran back home as fast as I could. I opened the door of the house and went quietly into the warm kitchen. ئەڵێ بە خێرایی تا توانیم ڕام کردە ماڵەوە دەرگاکەم کردەوە دوای یەکسەر چوون بۆ کوێ بۆ مەتبەخە گەرمەکە بۆ چێشخانەکە. There I saw Joy sitting alone beside the fire. کەی بینی جۆگاگەری بینی بە تەنیا لە تەنیش ئاگرەکەەوە دانیشتووە. Joy Gagari was a big fair-haired man with a kind blue eyes. جۆگاگەری پیاوێکی باڵابەرزی قژ زەردی ئاڵی ئاڵ بوو باشە پیاوێکی گەورە بوو قژی fair-haired واتە قژی زەرد بێ زەردێکی کاڵ بێ و هەروەها چاوی شین بوو و هەروە چاوێکی دیار بوو کە ئەم کەسە بەبەزەییە چاوێکی شین بەبەزەیی هەبوو. Mrs. Joy is out looking for you, Pip. He told me sadly and she is very angry. ئەو بە بێتاقەتی پێی وتی پیپ Mrs. Joy واتە خێزانەکەی کە خوشی پیپەکە بە دوای توێ ئەگەرەوە ئەو زۆر تووڕێ تۆ لەکوێ بوو. I was worried my sister often used to hit me. نەکاتیان زۆر قەلەق و چڵەژاوم بێتاقەتم یەکسەر چونکە خوشکەکەم هەمیشە لی ئەدەم وا ڕەهات بوو کە لە من بات. Then Joy said, I hear her coming back. Pip hiding her on the door. Joy وتی باشە پیپ و گوێم لێکە و دێتەوە ماڵەوە لە تەنیش لە پشتی دەرگاکە خۆت بشارەوە کاتێکی خۆی بشارێتەوە پیپ بۆ ئەوەی نەیبینێ یان بڵێ پێشتر لێوێ بوو. My sister pushed open the door. ئەڵێ خوشەکەم پاڵ بە دەرگاکەەوە ناو کردیەوە. She soon found where I was hiding and hit me till I cried. یەکسەر دوای کە دەرگاکەوە زانی من لەکوێم ئەوەندەی لەدام تا دەستم کرد بە گریان. She was 20 years older than me and was a tall, thin woman with a hard face and black eyes. ئەڵێ 20 ساڵە من گەورەتر بووە. ژنێکی باڵابەرسی زەعیف بوو دەموچاوێکی ڕەقوتەقی هەبوو هەڵوا چاوێکی ڕەش بوو ئەچێ بە ناوە ئێستێکێ بە ناوە ئەسقانەکەی دەموچاوی دیار لە پێستە. Her husband Joy was my only friend. ئەڵێ خێزانەکەی تەنها هاوڕێی من بوو ئەم خوشکیشی بوو هاوڕێی نەبوو زۆر لێدا و خۆشی نەویستەڕان. Where have you been? Mrs. Joy shouted. Mrs. Joy هاواری کرد لەکوێ بوویت؟ In the graveyard, I answered crying. هاوارم کرد وتم لە قەبرستانەکە بوو. I answered crying. بە گریانەوە وتم لەکوێ لە قەبرستانەکە بوو. Graveyard, Mrs. Joy repeated angrily. بە تووڕێی دووباری کرد وتی چی قەبرستانەکە؟ لە قەبرستانەکە بووی؟ The only reason you are not buried in that graveyard yourself is because of me. ئەڵێ تەنها هۆکار کە تۆش لەو قەبرستانە نەژاوی ئێستاواتە نەمردووی لەگەڵ دایک و باوکتە ئەو بەهۆی منەوە بووە. من نەمێشتۆمەبی من خزمەتم کردی من بەخێوم کردی من خواردم یاددەم بەس ئەو شتانە. Joy said nothing. He was a simple gentleman and he never complained about Mrs. Joy. تامان جۆی هیچی نەوت دەسەڵاتی نییە دەڕۆن خێزانەکەی زۆر تووڕە هیچی نەوت کەسێکی سادەی خارەدان بوو قەت گلەیی نەبوو گلەی گازندەی نەبوو لە خێزانەکەی. But he protected me when he could and I loved for him that. هەر کاتێکش بیتوانیا من ئەپاراست نێش ئەو لێم باگە بیتوانایە و من لەبەر ئەوە خۆشم ئەویست. کاتێ ئێستا مادەرەکە جۆی کەسێکی فەقیر و بەبەزەییە خوشەکەی کەسێکی دڕەق و زۆر تووڕەیە عەکسی یەکن و هەروەها زیاتر جۆی گاگەری خێ ئاسنگەرەکە پیپی خۆشێ نە خوشەکەی خۆی. Later in the evening as I sat by the warm fire I thought of a man outside in the cold wet. ئەو ئێوارەیە درەنگانەکەی کە من لە پەنە ئاگرەکەوە دانیشتوم بریم لەو پیاوە ئەکردەوە کە پێشتر بینیم لە قەبرستانەکە کە ئێستا لە جێوێکی سادایە و لە شێ شێمووی تەڕە و بەو جۆرە بیری لێ کردەوە. I remembered my promise to him و هەروە بیرم لەو پایمانە ئەکردەوە کە من پێم داوە ئەبێت چی بۆ بەرم بەربەن و خواردنی بۆ بەرم. And I thought of the young man who would find me and kill me if I broke that promise. و هەروە بیریشی لە چێ کردەوە بیریشی لەو کوڕە گەنجا کردەوە کە ئەگەر ئەم پەیمانەکە بشکێنێ ئەو کوڕە گەنجە دێ ئەی کوژێت. کاتە سەیکە هات چەمەنی 7 ساڵانە چۆن بیرەکاتەوە قسەکانی پیاوەکەی کەسە چۆتە گوێ و نازانێت کە شتیوان نییە. Suddenly there were loud noises that seemed to come from the sea. لەو کاتەیە گوێمان لە هەندی دەنگی بەرز بوو ژاوە بوو کە لەکوێوە هات لە دەریاکەوە ئەهات. Are those guns? Joy I asked. پێی بوتی واتە من پرسیارم کرد
پیپ واتە پیپ کاڵێ ئای واتە پیپ پرسیارم کەڵێم ئەمە دەنگی تەقەن دەنگی دەمان چەنەمە فیشەکەن yes another prisoner has gone he said وتی باڵێ ئەم دەنگانە دەنگی سلاح تەقاندویانن ئەمە بەمانای ئەوەیە کە سژنێکی تر ڕای کردووە what does that mean I asked وتم باشە مە یعنی چی تەمە حوسڵانە تێناگە last night a man escaped from the hulks prison ships ئەڵێ شەوی ڕابردوو پیاوێک لە هەڵکس ڕای کردووە باشە the prison ships ئەم سژنە لەسەر کەشتەکەی لێوە ڕای کردووە said Joy وتی the guns were fired to tell everyone کە ئەم سلاحە تەقێنن ئەم دەمانچێت تەقێن بۆ ئەوی بە هەموو کەسێ بڵن کە سژنێک ڕای کردووە شەوی پێشوو سژنێک تر ڕای کردووە ئێستاش ئەمە سژن دۆم ڕای کردووە now they are telling us that a second prisoner has escaped ئێستا پێماڵەن کە سژن دۆمیش ڕای کردووە who is put into prison ships and why are they put there I asked پی بەڵێ منیش پرسیارم کرد چی ئەخەنە سژنەوە بۆچی ئەیان خەنە سژنەوە ئەو شوێنە prison ships Mrs. Joy jumped up and pulled my ear hard as she speak هەڵەی خوشکەکەم Mrs. Joy واتە خێزانی جۆی گارگاری هەستایە سەر پێ و گوێچکە ڕاگەشان بە قایمی بەتونی و دەستگی بە قسەکردن وتی people are put in the hug because they murder steal and do all kinds of bad things وتی خەڵک ئەخرێن سژنەوە لەبەر سێ هۆکاری وتەمان خەڵکە کوژنمێدا ستیل دزی ئەکەن و هەروە هەموو کارێکی خراپ ئەکەن and they all begin by asking questions و هەمووشان بۆچی وایان لێ دێکەم جا بەچی دەست پێیەکەن بە پرسیارکردنی زۆر دەست پێیەکەن کاتە بەناڕاستەخۆی پێ ئەڵێ پیپ ئەوەندە پرسیار مەکە چە دوایش تۆوی بە بکوژ و پشتی خراپ و دوای خرن سژنەوە and then she sent me to bed دوای ئەوە کە ئەو قسەی کرد منی نابۆی بخەون I went slowly upstairs in the dark thinking about the terrible prison ships هەڵە بێواشی چوومە سەر بە تاریکیەکە بیرم لە چیە کردەوە لە سژنەکە ئەکردەوە I had begun by asking questions منیش بەچی دەسم پێ کرد بە پرسیارکردن دەسم پێ کرد and in a few hours I was going to steal from Mrs. Joy سەری کە چۆن بیرەکاتەوە من هەڵێ خوشەکەی پێوت ئەمانی کە ئەخرێن سژنەوە بە پرسیارکردن دەست پێکەن دوای فێری شتە خراپەکانە بن ئەمیش ئێستا پی بە پرسیارکردن دەست پێ دووسێ پرسایی لە جۆی کارگاری کرد و هەروە ئەبێ دوای ماوەیەک تر شتەکە بلزێ کاتە ئەمیش ئەبێ بەچی ئەبێ خواردنەکە و بڕبانەکە بلزێ ئەمیش ئەبێ بەدەست کە ئەو بەدەست ئەویش ئەخەنەکەوە ئەخێنە سژنەوە بۆ جۆرە بیری I slept very little that night I was afraid of Mrs. Joy ئەو شەوە زۆر کەم خەوتم لە کێیە ترسام Mrs. Joy لە خێزانەکەم I was afraid of the prisoner و هەروە لە چێژە ترسا لە سژنەکە ترسەکە بینیم بووی and most of all و لە هەمویان زیاتر I was afraid of the terrible young man لە هەمویان زیاتر لە کێیە ترسا لە کوڕە گەنجە ترسناکە ئەترسا کوڕە گەنجە خراپەکە ئەترسا کاتەسی ئەمانەمی لە مێشکایەتی At last the early morning came I got up and went downstairs لە کۆتاییدا بەیانیەکە هات بەیانی زوو هات بە هەستام و چوومە خوارەوە I walked quietly and carefully to the kitchen بەهێواشی و بە ئاگایی چوون بۆ مەتبەخەکە I found some bread, a piece of cheese and a large bone with some meat on it و هەروەها هەندێک خواردم دۆزیەوە هەندێک پەنیم دۆزیەوە هەروە تۆغەزە گۆشتم دۆزیەوە ئێسقان کە گۆشتی پێوە بۆشم دۆزیەوە ئەتوانم بڵێ گۆشتکە لەسەر قاب بێ یا هەر گۆشتێک ئێسقانەکە ئەوشی دۆزیەوە بردی Last of all I took a beautiful round meat pie لە کۆتاییدا کولێرە بە قیمە خڕە جوانەکەشم بێت ئەم پایە ئەتوانم بڵێ کولێرە بە قیمەکەیە وارەوە ئەتوانم بڵێ کێکێکی تر خۆیان دروستیەکەن بەو جۆرە ئەو شتەشی برد It was a special pie for us to eat that Christmas day ئەمە شتێکی شاز بوو شتێکی تایبەتی بوو کە خوشەکەی دروستی کرد بۆی لە ڕۆژی کریسمسا بیخۆن ئەمیش چوو ئەوەشی برد کاتە ئەمانەی برد برێدی برد نان پەنیری برد گۆشتەکەی برد سەم ئەلاجبۆن و هەروە ئەم کولێرە بە قیمە گەورەکەشی برد After that I went to the forge دوای چوون بۆ شوێنی ئیشکردنەکەی ئاسنگەرەکە The place behind the house where Joy worked ئەو شوێنی کە لە پشتی خانووەکە بوو کاتێک کە کێ ئیشی لێەکە کە جۆی ئیشی ئاسنگەری لێەکە I looked through Joy's things until I found a file سەیری شتەکانی بەناو شتەکانی جۆیە گەڕام هەمووی تاکو چیم دۆزیەوە بربانەکەم دۆزیەوە
I took it and walked back through the kitchen. هەڵم گرت و بە مەتبەخەکە ڕۆشتمەوە دەچوو بۆ دەرەوە ئەمن ئەم لە پشتی خانوەکەی ئینەکەی بڵێ شوێنی ئیشکردنەکەی ئاسنگەرەکە بە خانوەکەی بەناو خانوەکەی بێتە دەرەوە بچێ بۆ دەرەوە. I opened the house door carefully. I shut the door and ran as fast as I could toward the fort. دەرگاکەم کردەوە بە زۆر بە ئاگایی و هەروە دوای دام قسەوە بە خێرای ڕام کرد بەرەو قەڵاکۆنەکە. It was a very cold foggy morning. بەیانیەکی زۆر ساردی تەمایی بوو. The white fog was so thick that I could only see a little way in front of me. ئەڵێ تەمەکە ئەوەندە چڕ بوو فیگ واتە ئەسوو بەس بۆتە تەماڵی چڕە ئەوەندە چڕ بوو تەنها چەند کەمێکی بەردەم خۆم ئەبینی زۆرم نابینی. I knew the ford well, but in my fear I almost lost my way. ئەڵێ قەڵاکەم باشیە زانی بەڵام ئەوەنە ئەترسام ئەوەندە ئەترسام خەریب و ڕێگاکەم لێوم بێ ها تۆ جاوە کە ئەترسی شتەکان لێ هەڵابێت ئەمیش ئاوایە ئەوەنە ترسام خەریب و ڕێگەکەی لێ هەڵەبێ خۆش لێوم بێت. I climbed over a small steep hill. بەسەر گردێکی بچووکی بەردێ سەختە سەرکەوتم. And then I saw the man. دوای پیاوەکەم بینی. He was sitting on the ground with his back to me. لەسەر عەرزەکە دانیشتبوو هەروە پشتی لە من بوو. I walked to him and watched his shoulder. I walked to him and touched his shoulder. چوون بۆ لای و دەستم لە شانیدا. He jumped up and turned around to look at me. هەستایە سەپی ئاڵیدا بۆی سەیری من بکە. جاستەی ئەلاگا لێ دەبێ. زانەمایە چی ڕوایە. Although this man was wearing the same plain grey clothes and had an iron on his leg, ئەڵێ هەرچەندە ئەمە هەمانجی لەبەرا بوو هەمانجی ڕەساسی لەبەرا بوو لە قاتشە چی هەبوو ئاستنەکە هەبوو. He had a different face. کات کەس دەموچایەکی چی هەبوو جیاوازیە کاتە ئەمە هەمانجی لەبەرا بەڵام کەسێکی ترە بۆچی ئێمە پێشتر گوتمان دوو سجن ڕایان کردووە ئەمە دوو سجنی دۆمە کاتە پێشتر پیپ ئەوە تریانی بی بۆمەی نەبینی بوو. It was not the man from the day before. ئەڵێ ئەو کەسە نەبوو کە من پێشتر بینی بوو کەسێکی تر بوو. It was the young man waiting to kill me. یەکسەر بیری چی کردە وتی ئەمە ئەم کەس کوڕەگەنجەیە بە تەمایە من بکوژێ. I ran straight on again and was soon at the fort. بە خێراتر ڕام کرد هەر بەڕێکی ڕام کرد یەکسەر زوو گەیشتمە قەڵاکۆنەکە. And there was a terrible man, the prisoner. و هەروە چی بینی لەوێ سجنەکەی بینی. He was walking up and down to keep warm. ئەهات و ئۆڕژبەر زەبوو نزمە بۆ ئاوە هەڵەستای و دانیشتەوە هەڵەستای و دانیشتەوە یان بڵێ ئەچوە سەر و ئەهاتەوە خوارەوەتر بەو جۆرە بۆ ئەوی چی بێت گەرم بێتەوە. The man took the food from my hand and began to eat quickly and noisy like a dog. پیاوەکە خواردنەکە لە دەست وەرگرت و خێرا دەستێکی بە خواردنی وەکو سەگ واتە زۆر برسی بوو. As he was eating the remains of the pie I spoke to him. کاتێک کە خەریب و نیوەی دەبەن نیوەی کلێر بەخیمەی خوارد و خەریک بۆی تریە خوارد ڕیمەیزەوەی کەماوەتەوە قسەم لەگەڵا کرد پی بەڵێ. Are you leaving nothing for him? I asked. Oh no, the young man. ئاوتم ئایا هیچی بۆ بەجێ نایەڵی من پرسیارم کرد. Him? Oh. The young man پیاوە گەنجەکە He doesn't need any food, the prisoner replied. سجنەکە وتی پیاوە گەنجەکە نەخێر ئەو هیچ خواردنێکی نایە. Are you sure? He looked very hungry, I said. منیش وتم تۆ دڵنیایی چکە ئەو برسی دیار بوو چۆن خواردنی نایە کە من واموت پی بەڵێ کە من واموت وتم ئەو برسی دیار بووە. The man stopped eating. پیاوەکە لە خواردن وەستا دەست هێڵگرت. Looked. وا دیار بوو. When did you see him? لەکوێ بینیت؟ Just now, I answered. منیش وتم ئێستا پێش تۆ بینیم لە پێش تۆ لەولا بینیم. Where? لەکوێ بینیت؟ Over there, I said, pointing through I thought he was exclaiming. ئیشارەتێک وتم لێ بینیومە و هەروە من پی بەڵێ وتم یەکەم جاوم زانیوە تۆی دوای سەرێکم کەسێکی ترە پیاوە گەنجەکەیە. طبعا با لێرە شتێ ڕوون بکەینەوە پێشتر کە سجنەکەی بینی بوو پی ڕۆژی پێشتر وتی پیاوی گەنج هەیە ئەم لە خۆ ئەم شتێ دروست کردبوو وتی پیاوی گەنج هەیە و ئەتکوژێ ئەگەر تۆ پشتەکانم بۆ نین لە خۆی دروستی کردبوو کە ئێستا پیب ئەڵێ بینیومە پیاوەکە پێستەیە لەکوێ بینیوتە شتی وا کوا هەیە.
He held my jacket with both hands and looked into my eyes. What did man look What did this man look like? He wanted to know. ئەڵە چاکەتەکەی بە توونی گرتم و سەی چاوی کردم وتی ئەم پیاوە شێوەی چۆن بوو لە چی ئەچوو شێوەی چۆن بوو. He was dressed like you and he had an orange on his leg. I answered nervously. بە شڵەژای وتم وەکو تۆ خۆی گۆڕی جلێکی ئاوای لەبەرەوە هەروە لە قات شیە ئاسن هەبوو ئەوەی کە لە قاچ توە هەمان شت بوو هەمان شت کە لە قاچ توە لە قاچ ئەویشە هەبوو. Really, so his escape Hasi. I thought I heard the guest last night. وتی بەڕاست هەمان جیبنی لەبەرا بوو هەمان شل لە قاچیا بوو کەواتە ئەو ڕای کردووە. من وام هەسی کە دوێنێ و گوێم لە تەقەی دەمانچە بوو بێ. Give me that file, boy. Where is he? I must find him. وتی پیپ ئەو پڕبەنم بەرێ ئەوێ بچم بیدۆزمەوە لەکوێیە. I pointed to where the young man was. ئیشارەتم بۆ کرد کە ئیشارەتم بۆ ئەو شوێنە کرد کە پیاوە گەنجەکەی لێبوو. The prisoner looked into the fog. سژنەکە سەی ناو تەمەکەی کرد. Then he sat down on the wet grass and began to use the file on the metal around his leg. و هەروەها دوایی دانیشت لەسەر گیاتەڕەکە و هەروەها دەست کرد بە بەکارهێنانی بەربەنەکە بۆ ئەوەی ئاسنەکە ببڕێتەوە کە لە قاچایەتی. The sky was lighter now and needed to get back. ئەڵێ ئاسمان تەنگ تۆزە ڕووناکتر بووەتەوە تا درەنگتر بووبانی زوو چۆلەوە چێت تۆزە درەنگتر و بێکەکە خۆر هەڵدێت و هەروە ئەبوایە بچوایەتە ماڵەوە زوو. I began to walk quietly away. من بێواشی دەستم کرد بە ڕۆشنەوە بەرەو ماڵەوە. کاڵێ walked away. I began to walk quietly away واتە لە چێ دوورەکەوتمەوە وردەوە لە پیاوەکە دوورکەوتم لە سژنەکە بەرەو ماڵەوە ڕۆشتمەوە. When I looked back I saw nothing through the thick. کاتێککە تۆزە ڕۆشتم ئاورمداوە سەرێکم هیچ نابین بەهۆی تەمەکەوە. بەهۆی چی تەمەکەوە چاتەمێکی زۆر بووی چی نابین. But I still heard the sound of the fire as it came through the thick metal. بەڵام هەر گوێم لە چی بوو لە دەنگی بڕبانەکە بوو کە ئاسنەکەی پێ ئەبڕیەوە. کاتە لێرەوەی کە ڕوویدا پیپ شتەکانی بۆ برد پیاوەکەی تریشی بینی ئەو پیاوە گەنجەکە کاتە دوو ستیژنیش ڕایان کردووە. بەم جۆرە ئیپسۆدێک کۆتایی دێ ئینشەڵڵا لە ئیپسۆدی توە بزانین چی ڕوادە.